ئێمە ڕۆژانە هەریەکە لە پێگە و کار و ئیشی خۆمانا ڕۆڵێکی خۆمان هەیە و کەسایەتیەکی خۆمان هەیە لەم نێوەندەشا بەراوردکاری ئەکرێ ئیتر لە ڕووی تاکەوە بێ یاخو لە ڕووی کۆمەڵگاوە بێت کە تۆ چۆن بەراوردی خۆت بە کەسانی چواردەورەکەی یاخو کۆمەڵگا ئەو بەراوردە لە نێوان تاکەکانا چۆن دروست ئەکات و ئەو ئاستەی کە تۆ هەتە و ئەو ئەزموونەی تۆ پێیا تێپەڕیویت گەشتویتە ئەوەی کە سوودبەخش بیت یاخود گەشتویتە ئەوەی کە خۆت گۆشەگیر بیت و ئەوەی کە خۆت بەدەستهێناوە بەس تەنها بۆ خۆت بێت ئایا لە ڕووی کۆمەڵایەتیەوە ئەمە چۆن گفتوگۆی لەسەر ئەکرێ وە ئێمە کۆمەڵگایەکین یانی هەمیشە تێکەڵین هەمیشە بەیەکەوەین هەم لە خێزانەوە هەم لە شوێنی کارمانەوە هەم لە تێکەڵبوونمانەوە تاکڕەویمان زۆر کەمترە بەڵام ئەو کەسانەی کە وان ئەبنە کەسێکی تایبەت یاخود ئەو کەسانەشی کە بەخشندەن و ئەو ئەزموونەی کە هەیان بووە ئەیبەخشنەوە ئەمە تا چەند گرنگە و تایبەتمەندی خۆی وەرەگرێ؟ کەواتە بەرەوردکاری لە ڕووی کۆمەڵناسییەوە و لە هەمان کاتا لە ڕووی خودەوە چ کاریگەرییەکی هەیە؟ گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز کاک عەدنان ساڵەیی وەکوو توێژەری کۆمەڵایەتی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. کاک عەدنان زۆر بەخێر بێی. بەیانی باش بێت کاک عەدنان بەخێر بێی سەرچاوان. زۆر زۆر بەخێر بەیانی بێی. بینەرانی بەڕێزیش باش. زۆر بەخێر بێی. بابەتەکەمان پەیوەستە هەموو بە هەموومانەوە یانی هەموو تاکەکانمانەوە. بەراوردکردن لە نێو خودی خۆت و وە لە نێو کۆمەڵگایە ئەمە تا چەند ئەبێتە وەی کە کاریگەری لای تۆ بەجێ بێڵێ یاخود لای کۆمەڵگا بەجێ بێڵێت؟ سوپاستان ئەکەم. سوپاس بۆ تەوەرەکە و بۆ بەرنامە جوانەکە. سوپاس بۆ تۆ. زیندوێتی ژیان و بەردەوامێتی ژیان لەسەر بنەمای ئەم بەراوردکاری و یەکتر خوێندنەوەیە دروست ئەبێ. بەڵێ. چونکە ئەگەر لەسەر ئەو بنەمایە مامەڵەمان نەکرد ئەبین بە مادە. ئەبین بە بێ ڕۆح، ئەبین بەو کەرەستانەی کە جێگیر و نەگۆڕن، کە جێگیر و نەگۆڕ بوون گۆڕانکاری تیا ناکرێ، کە گۆڕانکاری تیا ناکرا ویست و ئیرادەمان لێ سەندۆتەوە، بەڵام لای مرۆڤ و لای تاکەکان ویست و ئیرادە هەیە، ویستی گۆڕانکاری هەیە، ویستی هەنگاونان هەیە، ویستی گەشەکردن هەیە، کە ویست ئەم ویستی گۆڕانکاریانە هەبوون لەسەر ئەو بنەمای بەراوردکاریە دێتە ئاراوە، چونکە ئەگەر بەراوردکاری و هەنگاونان نەبێ تۆ چۆن ئەمانە پۆلێن بکەین و جیا بکەینەوە و ئەگەر قۆناغی گەشەکردن نەبێ ئەچینە ناو قۆناغی وەستانەوە بۆیە بەراوردکاری لە ناو قۆناغی گەشەکردن و هەنگاونان و هەڵکشانە بەرەو باشتر و بەرەو چاکتر و بەرەو بەرزتر و بەرەو کرانەوەتر و بەرەو تێگەیشتنی زیاتر و بەرەو دنیابینی و چاوکرانەوەی زیاتر، بەڵام ئەم بەراوردکاریەش ئەبێ لە شوێنێکا سنووری هەبێ، شوناسی هەبێ، باشە ئەم ناسنامەی هەبێ. بەراوردکردنی کۆمەڵایەتیە کاک عەدنان کارێکی باشە کە بۆ نمونە تاکەکان لە دڵ و مێشک و هزری خۆیانا بەراوردی خۆیان بە کەسانی تر بکەن یاخود هەنێ کات نەخێر کارێکی باش نیە کە تۆ ئەم بەراوردە بکەی چ کاتێک باشە و چ کاتێک باش لە نیە؟ شوێنێکا زۆر باشە و زۆر ئەرێنییە و پێویستە کە کاری لەسەر بکەین و لە شوێنێکا زۆر نەرێنییە، زۆر خراپە، زۆر کوشندەیە. لەو شوێنەدا باشە کە بەراوردکاری ئەکەین لە نێوان تاکەکان یان لە نێوان ژینگەی تاکەکان یان لە نێوان کۆمەڵگەی تاکەکان و بەراورد بە شوێنێکی تر بۆ ئەوەی ئێمەش لایەنە ئەرێنی و باشەکانی ئەوان وەرگبرین و هەنگاو بنێین، ئەمەیە بەرچاوڕوونی کردنی و چاوکراوەی کردین و بیرمانی فراوان کرد بۆ هەنگاونان. باشە. بەڵام لەو شوێنەدا کە خۆمان ونەکەین، کە شوناس و ناسنامە نامێنێ، کە خۆمان ون کرد و تواینەوە لە ناو لە بەرامبەر و لە ناو ئیرادە و ویستی بەرامبەردا و ویستمان وەکو ئەو بین و پێمان نەکرا، ئەو کاتە ئێمە خۆمان ونەبین، نابین بە ئەویش. کە خۆمان ون کرد و نەبووین بە ئەویش، ئەو کاتە ئێمە هیچ پێگە و ڕۆڵێک و شوێنێک و مەحەلێکمان بۆ نامێنێتەوە. زۆر جاران من نموونەی چۆلەکە دەهێنمەوە و لە چەند جاری تر وا ڕێککەوتووە کە باسی بکەین چونکە نموونەکە زیندووە بۆ ئەو شوێنە و باس دەکەن و ئەوەی لە مێژووە باس دەکەن ئەڵێن چۆلەکە پێش ئەم ڕۆیشتنەی ئێستە کە بە بازدانە ڕۆیشتن و ڕەوت و ڕامانێکی زۆر جوانی هەبووە. کە ڕۆیشتن و ڕەوت و ڕامانێکی زۆر جوانی هەبووە، ویستویەتی لاسایی ڕۆیشتنی سوێسکە بکاتەوە، ویستویەتی وتویەتی ڕۆیشتنی ئەو لە ڕۆیشتنی من جوانترە. ئەوەندە لە هەوڵی ئەوەدا بووە لاسایی سوێسکە بکاتەوە لە ڕۆیشتن، کە لەنجەولاری هەبووە، عیشوە و نازی هەبووە، ڕەوت و ڕامانی جوان بووە، نەیتوانیوە لاسایی بکاتەوە، بۆیە لەوەیا شکستی هێناوە، ڕۆیشتنەکەی خۆشی بیر چووە بۆیە ئیستە بۆ بە عیبرەت بازەدا یەکێکە لەو پەلەوەرانەی کە ڕۆیشتنی نییە ڕۆیشتنەکانی بە بازە پێم وابێ کەم لە لە نێوان باڵندە و فڕندەکانی ئێمەیە کە ئاوا باز بدەن باشە بۆیە ئەگەر بێت و ئێمە خۆمان نەبین بۆیە خۆشمان بیرەچێتەوە و ئەگەر بتوا نەمان. ئەویش بین لەوە ئەتوێینەوە بۆیە ئەبێ لە ناو سنوور و بازنەی خۆمانا بمێنینەوە بەڵام بەراورد بە چواردەور بۆ هەنگاونان بۆ کرانەوە بۆ گەشەکردن بۆ خزمەتکردنی زیاتر و خۆ زۆر زیاتر باشە ئەم دۆزینەوە. بەراورد کردنە ئەتوانین بڵێین هەر لە سەرەتای لە دایک بوونمانەوە لەگەڵمانە هەتا کۆتایی ژیان یانی بۆ نموونە لە ماڵەوە مناڵی بەراورد دەکرێی لەگەڵ مناڵێکی ترا ئەچیتە سیستەمی خوێندنەوە مامۆستایەکی کە هەیە بەراوردتەکا لەگەڵ مناڵێکی کە یانی تۆ بەردەوام لە لە لەسەر تەرازوویەکی کە بەردەوام ئەتەوێ کێشی خۆت هاوسەنگ یان کێشی خۆت بەرز کەیتەوە یان زۆر جار کێشت دابەزێتەوە ئەم کێش دابەزین و بەراوردەی کە من ئەیڵێم تۆ ئەو ئاستەی کە هەتە، ئەو وزەی کە هەتە، کە پێشکەشی ئەکەیت یاخود ئەتەوێت بە پلان ژیانت بەڕێکەی، سەیرەکەیت خۆت دەوڵەمەند کردووە، بەڵام کە بەراوردی خۆت ئەکەی بۆ کەسێکی کە، هەستەکەی ئەو کەسە وا هەستەکەی لە تۆ کە ئەو کەسانەی کە وا هەستەکەن ئەم کەسە ئاستی لە تۆ زۆر نزمترە، ئەم کەسانە خۆیان ئەگرن یانی نایانەوێت وزەکەی خۆیان بە تۆ بەخشن، ئایا ئەمە تەندروستە یاخود ئێمە چی وەرەگرین ئەوەنەش باشە کە ئەوەنە بەینەوە بیبەخشینەوە بە چواردەورەکەمان. وەڵا سوپاست دەکەم کاک سەرکۆ بۆ وروژاندنی ئەو پرسیارە. بەراوردکاری خودی و ناوەکی یان بەراوردکاری دەرەکی و بابەتی؟ بەڵێ. چونکە ئەوەی کە من لە وەڵامی پرسیارەکەی خاتوو لانەیە ئاماژەم پێکرد ئەوە بەراوردکردنی خودی و ناوەکییە کە هەنگاونان بەرەو گەشەکردن بەڵام لە سنووری خۆت مانەوە نەتوانەوە لەناو ئەوی بەرامبەر. بەڵام بەراوردکاری بابەتی و دەرەکی لە لایەن هێزێکی دەرەکیەوە و فشار و پەستان بخاتە سەر تاکەکان بۆی وەکو ئەوی تر بێ کوشندەترین جۆری بەراوردکاریە و یەکێکە لە ڕێگە هەرە هەڵەکا باوەکانی کۆمەڵگەی کوردەواری کە ئێستا دایکان و باوکان و پەروەردەکاران و گەورەکانی ئێمە کاری لەسەر دەکەن ئەویش ئەوەیە کە هەمیشە تۆ تاکەکە ئاراستە ئەکەیت کاکە بۆ وەکو فڵان نابی کاکە سەیری فڵان کە لە یەک کاتا ئەم ئەکوژی، ئەم ناسنامە و شوناسەکەی لێ ئەسەنیتەوە، ئیرادەی لێ ئەسەنیتەوە، ویستی لێ ئەسەنیتەوە، ئەتەوێ وەکوو ئەو بێ، بۆ ئەتەوێ وەکوو ئەو بێ؟ قەت با وەکوو ئەو نەبێ، با خۆی بێ، بەڵام بۆیە نابێ ئەو هێزە لە دەرەوە بێت، بەڵام ئەو هێزەی ناوەوە کە پاڵمان پێوە بنا، ڕوحی کێبەرکێمان لا دروست بکا، بۆ ئەوەی کە من خۆم بەراورد بکەم بە تو، لە گەشەیا بم، لە هەنگاونانا بم، وا بکەم لە سنوورەکان منیش هەنگاوی زیاتر بنێم و لە ڕێگەی تۆوە وزە بۆ من بێ. بەڵام بەراوردکارە دەرەکیەکە لە لایەن هێزێکی دەرەکیەوە دێ بۆ ناو ناخی تاکەکان، هێزێکی کوشندەی سڕکەری لە قاڵبدانە وا لەم تاکەکە ویست و ئیرادەی لێ ئەسەنێتەوە، هەر چوار پەلی ئەبەستێتەوە و نایەڵێ هەنگاو بنێ، بۆیە هەمیشە ئەو ویست و ئیرادەی لێ ئەسەنێتەوە وای لێ کە ئەم تاکە تاکێکی شکست خواردووی، دڵ شکاوی، ڕوو شکاوی، پەل شکاو بێ، بەوەی نەتوانێ هەمیشە خۆی بێ، ئەو هێزە هەمیشە کاری تێ ئەکا، سنوورداری ئەکا و لە قاڵبی ئەدا، بۆیە ناکرێ ئەو هێزە لە دەرەوە بێ بۆ ناو ناخی تاکەکان وای لێ بکا ئەو سنووردارەی بکا، بەراوردی کا بە ئەوی تر. بۆیە نە من قەت با تۆ بم نە تۆ من بی. بەڵام ئەشێ من هێز لە تۆوە وەرگرم، وزە لە تۆوە وەرگرم، سوود لە ئەزموونی تۆ سوود لە وەرگرم. ئەزموونی تۆ وەرگرم، بەڵێ. جوانیەکانی تۆ وەرگرم، بەڵام خۆم بم، لە ناو تۆیا نەتوێمەوە و لە ناو خۆشما قەتیس نەبم. چونکە ئەم دوو بەراوردکاریە زۆر گرنگە ئێمە جەخت بکەینەوە سەر ئەم تەوەری بەتایبەت ئەم پرسیاری جەنابت. یانی لە خودی خۆما قەتیس نەبم بەوەی هیچ توانای گۆڕانکاری و جوڵەم نەبێ و لە ناو تۆشا نەتوێمەوە ئەوەندە پەرت نەبم لە ناو تۆدا بتوێمەوە خۆم لە بیر کەم بۆیە ئەبێ لە هەموو شوێنێکا من خۆم بم و تۆش خۆت بی بەڵام جوانی و وزە و چالاکی و هێز و ویست و ئیرادە لە یەکترەوە وەرگرین و کارلێک دروست کەین و ئەو کارلێکە وا بکا شتێک دروست بکا کە بۆ زیندەگی بۆ ژیان بەسوود بێ وەکو دروست بوونی ئاو زوو هەموومان خوێندوومانە لە ناوەندەکانی خوێندن کەم کەسە ئێمەی نەبیستبێ هەمیبشە بیستوومانە نەچوونەتە ناو کرۆک و ماهیەتەکەوە بەڵام بەسەر پێیەکەوە بیستوومانە ئاو لە چی دروست بووە دوو گەرد یەک ئەگرن ئەبن بە ئاو و ئاو سەرچاوەی ژیانە و ئاو ئاوەدانی ژیانە و هاتووتە ناو پەندە کوردیەکانی ئێمە و ئاو و ئاوەدانی ئەی ئاو لە چیەوە دروست بوو لەو دوو گەردەوە بۆیە ئەبێ وزەی من ویستی من، توانای من، لێهاتوویی من گەردێک بێ لەگەڵ ویست و ئیرادە و چاککردن و هەنگاونان و بیرکردنەوەی جەنابت ببن بە دوو گەرد، ئەم دوو گەردە هێزێک دروست کا ئەو نە من خۆم ون کەم و نە لەناو تۆدا بتوێمەوە و نە لەناو خۆشما خۆم قەتیس کەم، چونکە هەموو قەتیس بوونێک ترشاندن و پیس بوون و توانەوە و لەناو چوونە. باشە کاک عەدنان ڕەنگە زۆر کات بەراورد کردنەکە بە تەنها لە خودی خۆتا نەمێنێتەوە ڕەنگە زۆر کات. چواردەور، خێزانەکەشت بۆ نموونە درک بەم بابەتە بکەن. نموونەیەک بێنینەوە کەسێک ساڵانێکی زۆر لە دامەزراوەیەکا بۆ نموونە کار ئەکات ساڵانێکی زۆر خزمەتی کردووە ئەبینی کەسێکی تر یەت ڕەنگە چەند ساڵێکی کەم بێ ئەو لەو دەزگایە بۆ نموونە کار بکات ئەبینی پلەو پۆستێکی بەرزتر وەرەگرێ لەو کەسەی تر ڕەنگە ئەم کەسەی کە تازە هاتووە بڕوانامەی بەرزتری هەبێت تاقە و لێهاتوو توانای زیاتری هەبێ لەم کەسەی تر ئەمە ئەکرێت بۆ نموونە تۆ خۆت بەراوردی هەموو کەسێک بکەی یاخود نەخێر ئەبێت گوێ بەوە بەی بڵێی تاقە و توانا و ئیرادەی من لێرەیایە نابێ خۆم بەراورد کەم بە کەسێک کە بۆ نمونە بڕوانامەکەی زۆر لە من بەرزترە دوو سێ زمان زیاترە زانێ چەندە گرنگە تۆ بە پێی توانا و تاقەی خۆت بۆ نمونە خۆت بەراوردی کەسەکان بکەی بۆ نمونە خۆت بەراوردی زۆر کەسێک نەکەی کە زۆر لە تۆ بەرزتر بێت. بەراوردکردنەکە ئەبێ نابێ خود سەنتەری لەدەست بدەین باشە. بەراوردکاریەکە ئەبێ لەسەر ئاستی لق و لاوەکی بێ بەڵێ. ئەگەر نا خودەکە وزەکە هێزەکە لای تاکەکەیە و ئەم تاکە بێ خۆی بێ و ئەم باش. تاکە بێ هێزی هەنگاونانی هەبێ چونکە ئەم تاکە هێزی هەنگاونانی نەبوو تۆ چەند هاتی هێزت داپی وزەت داپی بەرچاویت ڕوون کرد ڕێگەت بۆ ڕوون کردەوە ڕێگەت بۆ تەخت کرد کەرەستەت خستە بەردەسی ئەم تاکە ناتوانێ داهێنان بکا بۆیە نابێ ئێمە خود سەنتەرێکەمان لەبیر بچێ و یەکێک لەو خاڵانەی کە ئێمە کاری تیا ئەکەین و من پێچەوانەی هەموو هاوڕێ و هەڤاڵەکانم کە کاری تیا کەم ئەم بابەتی گەشەپێدانی مرۆییە بابەتی گەشەپێدانی مرۆیی لای هەندێک کەس بووە بە وەهم بووە بە خەیاڵ تەنیا دێ لەسەر ئاستی هەندێک فێنککردنەوەی دەروون، هەندێک بەرچاوڕوونی، هەندێک وەرگرتنی نموونە و نەموزەجی جوانی جیهانی، ئەڵێ ئەمانە ئاوا سەرکەوتن. بۆ نموونە کەسایەتی ڕۆناڵدۆی یاریزان ئەهێننەوە، کەسایەتی فڵانە کەسی ئەکتەر، کەسایەتی فڵانە کەسی بۆ نموونە فلیمساز، فلیم دەرکەر، کەسایەتی فڵان کەسی مێژوونووس، فەیلەسوف، فڵانە کەس، دەی تۆش وابە. هێز و وزەکە بنیات نانێن. بۆیە ئەم تاکە زۆر دڵ فراوان ئەبێ، دڵ خۆش ئەبێ، هێز و وزەیەکی لا دروست ئەبێ، ئێنێرژییەکی زۆری ئەدەنێ، ئەم تاکە دێتەوە تا شەو و ڕۆژێک ئاگای لە خۆی نیە، مەستی ناو خەیاڵە بووە، خۆی لێ بێتە بەتەڵ فلیم و پاڵەوان و منیش ئەمەوێ ئەوە دروست کەم، لە کۆتاییا خراپ ئەپوکێتەوە. بۆیە ئەبێ ئێمە خود سەنتەری و ئەو هێزە ناوەکییەمان لە بیر نەچێ، بۆیە ئەبێ تاک خودسەنتەری و هێزەکە و ویستەکە و ئیرادەکە و هەنگاوەکە و بیرکردنەوەکە و ڕامانەوەکە هەمووی لای خودی تاکەکەیە. ئێمە دێین لەسەر ئاستی لاوەکی، لەسەر ئاستی چەند کۆڵەکەیەک دروستەکەین بۆ ئەم هێزە گەورەی کە لە ناخی ئێمەدایە، ئەو کۆڵەکە و ڕاگرانە ئەوەیە کە تۆ ئەو خۆبەراوردکارییە دروست بەڵام ئەو بکەی. تێڕوانینە زۆر جار لە خودی خۆتا نامێنێ. کەسانی چواردەور یاخۆ کەسێ بۆ نموونە دوو هاوسەر، هاوسەرەکەی بەراوردی بۆ ئەکات، بەراوردی بۆ ئەکات بۆ نموونە پێی ئەڵێ تۆ چەند ساڵە لەم شوێنەیا کارەکەی بۆ هەر لەم سەرم کورسیەیت ڕەفیقی تۆ چەند قۆناغی تری پڕ یانێ بەم زمانە خێزانیە کە خۆیان قسەی لەسەر ئەکەن چۆتە ئەو پلە و پایەیە بۆ تۆ هەر لەم قۆناغەیت یانی وا هەستەکا ئەم کەسە خۆی بیر چۆتەوە نازانێ ژیانی چۆن ئەڕوا ئەم تێڕوانینی بەرامبەرانە تا چەند کاریگەریە بێ لەسەر خودی تاکەکان. ئاخر ئەو ئەوە چوینە ناو بازنەیەکی ترەوە بەڵێ. بەڕاستی ئەوە چوینە ناو بازنەیەکی تری بیرکردنەوەی و هەم حاڵەتی سایکۆلۆجی لای تاک و حاڵەتی کۆمەڵایەتی لای ژینگە و چواردەور و کۆمەڵگە. زۆر جاران ئەو بەراوردکاری لەم پرسیارەوە جەنابت وروژاندت زۆر نێگەتیڤ و زۆر نەرێنی و هەموومان ئەبێ سەرکۆنەی بکەین و ڕووبەڕووی بوەستینەوە چونکە باش. لەوێدا ئێمە لە چوارچێوەی بازنەی شوێنەکەی خۆمانا ئەتوانین مامەڵەکەین و ئەو شوێنە چی پێویستە و ئەو هێزە چۆن دروست بکەین و ئەو بیرکردنەوەیە چی پێویستە؟ ئێستا ئێمە ناکرێ لە ناو ئەم ستۆدیۆیەیا ئەبێ مامەڵە لەگەڵ کەرەستەکانی ناو ئەم ستۆدیۆیە بکەین و ئەم ستۆدیۆیە چی پێویستە بۆ پێشکەشکردنی بەرنامەیەکی جوان لەگەڵ ئەوەشا کە بە شێواز و دیمەنێکی زۆر جوان و سەرنجڕاکێش ناکرێ تۆ بێی پێکهاتەکانی پێداویستیەکانی کرۆک و ناوەڕۆکی ئەم ستۆدیۆیە بەراورد کەی بە ژوورێکی زۆر ڕاقی کوالێتی بەرز، لەبەرئەوە پێداویستی و ماهیەت و ناوەڕۆکی ئەم شوێنە ئەمەی پێویستە، تۆ لە شوێنێکی تر شتێکی تری پێویستە و لەگەڵ ئەوەیا ئەوەی کە ئێوە ئەزانن لێرە چی پێویستە ئەوە ئێوەن، ئەوە ئەو هێزە دەرەکیەی دەرەوە نیە تۆ بێی کاریگەری لە ژێر کاریگەریا بۆ وەک ئەو نابی، کاتێک تۆ دێی ئەزانی تۆ لێرە چیت پێویستە و چۆن هەنگاو بنێی و چۆن مامەڵەی لەگەڵا بکەی. لایەنێکی تر و خاڵێکی تر ئەوەیە کە تۆ تا چەندێک لە توانا و هێز و وزەی تۆدایە. تۆ ناکرێت لە دەرەوەی توانا و هێزی خۆت مامەڵە بکەی. ئەو کاتە ئەچیتە ناو وەهم و خەیاڵەوە. مامەڵەکردن لەگەڵ ئەو وەهم و خەیاڵە ئەو خەیاڵپڵاوییە دروست دەکا، ئەو وەهمە دروست دەکا. کە تۆ نەک ناتوانین داهێنان بکەین، هەنگاو بنێین، ویستمان هەبێ، خودمان هەبێ، خودسەنتەریمان هەبێ، خودسەلماندنمان هەبێ، ئەو کاتە ئەبێ ببینە تاکێکی لاوەکی و تاکێکی شکستخواردوو و تاکێکی پەراوێزخراو، ئەو کاتە لەسەر ئاستی سەروو تاکیش ئەبینە کۆمەڵگە و ژینگەیەکی پەککەوتەی شکستخواردووی پەراوێزخراو، نەمانتوانیوە هەنگاو بنێین، بۆیە ئەوە خۆمانین چۆن ئەتوانین مامەڵە لەگەڵ دۆخ و توانا و وزە و قەبارە و پێداویستیەکانی خۆمانا بکەین، بۆیە کرۆکی بەراوردکاری کۆمەڵێک لایەن لە خۆ ئەگرێ، چونکە ئەبێ ئەمانە ورد ورد پۆلێنیان بکەین و هەر یەکەیان بخەینەوە ناو چوارچێوە و قاڵب و یاسا و ڕێساکەی خۆیەوە و ئاوا مامەڵەی لەگەڵا بکەین، چونکە ئەگەر وامان نەکرد شتەکانمان هەر یەکە و لە شوێن شتێکی تر داناوە، ئەوکاتە شتێکی زۆر سەیر و سەمەرە دەرچێ کە خۆشمان نازانین چییە. بۆ نموونە کاتێک یارییەکی وەکو یاری دۆمینە ئەکەی چۆن مامەڵە لەگەڵ تەکنیک و هێزەکەی ئەکەی؟ جارێک تۆ ئەبێ ژمارەکانت پەیوەستی ژمارەکەی تر بێ لە ناو پەیوەستی ژمارەکەی ترا ئینجا تۆ ئەتوانی داهێنان بکەی چۆن بتوانی وا لە بەرامبەر بکەیت کە بەرامبەر بتوان نەتوانێ مامەڵە لەگەڵ هێز و تەکنیک و پلانەکانی تۆدا بکا بۆ ئەوەی لە کۆتاییا تۆ براوە بیت و خاڵێکی زۆر بەدەست بهێنی بەڵام تۆ هەر لە سەرەتاوە پولەکانی دۆمینەت ئاوەژووی ژمارەکانت کردووە شەشت ناوە بەلای دووەوە دوو بەلای سێوە سێ بەلای پێنجەوە شتێکی زۆر سەیر و سەمەرە دەرەچێ پلانەکانیشت تێکەچن بۆیە ڕەنگ ڕێژکردنی پلانەکانت دوای ئەو تەدریجی و ئەو پۆلێن کردنە دێ کە بتوانی چۆن تۆ شتەکانت ناوەتە بە پاڵی یەکترەوە. ئەمە بۆ پلانی ڕۆژانەش زەرورە، ئەمە بۆ پلانی بیرکردنەوەشمان زەرورە، ئەمە بۆ مامەڵەشمان زەرورە، ئەمە بۆ داهێنانەکانیشمان زەرورە. بۆیە ئەبێ زۆر بە ڕیزبەندی و زۆر بە پلەبەندی و زۆر بە ڕێکسازی ئەو تەنسیقەمان دروست کردبێ، ئەو ڕێکبەندییەمان دروست کردبێ، لە دوای ئەوەوە بیر بکەینەوە لە داهێنانەکانمان. بۆیە ئەمە زۆربەی تاکەکانمان تاکێکی شکستخواردووی بێ ئومێد و زۆربەی خێزانەکانمان خێزانێکی شپرزی شێواو و زۆربەی ژینگەکە و کۆمەڵگەکانمان کۆمەڵگەی شپرزە و شێواو بە پێچەوانەی ئەمەوە ئەگەر تاکێک ئاوا بە پلان مامەڵەی کردبێ و بە پلان بەراوردی کردبێ و بە پلان هەنگاوی نابێ و هێز و وزەکەی لای خۆی دروست کردبێ سەیرەکەی تاکێکی سەرکەوتووە هەموومان ئەمانەوێ چاوی لێ ئەمە بکەین. دیوە نەرێنێکەی بەڵام دیوە ئەرێنێکەشیمان هەیە کاک عەدنان یانی زۆر کات بۆ نموونە من لەگەڵ هاوکارم لانە بە لانە ئەڵێم لانە تۆ ئاستێکی زۆر باشت هەیە بڕۆ هەوڵ بە بچۆ لە شوێنێکی کە لانە بچۆ لە زانکۆ بخوێنە یانی سەیرەکەی هاندانێکە بەراوردێکەی کە ئەم وزە و توانایەکی پێیە ئەتوانێ بەکاری بێنێ زۆر جار ئەم کەسە باشانەش هەن لە ژیانا کە من ئەو پرسیارەی کردم وتم زۆر کەس هەیە پێت ئەڵێ بە لالوتەوە و تۆ بۆ هەر لەم شوێنەی خۆو ماویتە تۆ چویتەوێ بەڵام زۆر کەسیش هەیە ئاوا هانتەیا کە تۆ هەنگاوی باشتر بنێی کەواتە چەند گرنگە ئێمە ئەو بەراوردەش لە خودی خۆمانا دروست کەین بۆ کەسانەی کە لە چواردەورمانن. ئینجا ئەو پێچەوانەکەش هەر دروستە ئەوەی کە جەنابت وروژاندت و چونکە دوو لقی لێ ئەبێتەوە دوو لقەکە ئەوەیە کە لەوەی کە لە کۆتاییا وروژاندت کە هێز و وزەکە لای خاتوو لانە هەبوو کە هێز و وزەکە لای جەنابت هەبوو ئەو کات کە نەزرە و بیرکردنەوەمان هەبوو کە دید و تێڕوانینمان هەبوو بەراوردکاریەکە لەسەر ئاستی ئەوەی کە لایەنە ئەرێنیەکانی وەرگری و هەنگاو بنێی و ئەو کەسەشی کە پاڵپشتە تۆ زیاتر هەنگاو بنێی، پێچەوانەی ئەمە کە کەسێک دێ ئەیەوێ تۆ شکست پێ بێنێ، پلانەکانت تێکدا، بەرنامەکانت تێکدا، لێرەوە هێز و وزەکەی تۆ دەرەکەوێ. تۆ لە نێوان دوو پەستان، دوو هێز، هێز و پەستانێکی پاڵپشتی کردن و هەنگاونان و هێز و پاڵپشتییەکی چاولێکردن و بەراوردکاری لە بەرامبەرا هێزێکی دەستگرتن و دەستنانە بیناقاقا و قاچ ڕاکێشان و شکاندن و شکست و هێزێک بیەوێ ساردت بکاتەوە و هەنگاو نەنێی، لە نێوانی ئەم دوو هێزەیا وزە و ئیرادەکە لای تاک ئەبێ وزە و ئیرادەکە لای خۆی هەبێ چۆن ئەتوانێ ئەو لایەنە ئەرێنیانە هەنگاو پێ بنێ و چۆن ئەتوانێ شکست بەو شکستانە بهێنێ کە ئەیەوێ شکستی پێ بهێنن و ڕێگری بکا لەوەی کە ئەم تا چەندێک ئەیەوێ سارد بێتەوە بۆیە خود سەنتەرێکە لەوێوە گرنگیەکەی دەرئەکەوێ و ئەم تاکە تا چەنێک تاکێکی زرنگ و وریایە ئەم خێزانە تا چەنێک خێزانێکی زرنگ و وریایە ئەم کۆمەڵگەیە تا چەنێک کۆمەڵگەیەکی زرنگ و وریایە توانیوێتی لە نێوان ئەو دوو هێزەدا بتوانێ هێزە نەرێنێکە، هێزە ئەرێنیەکە، هێزە ئەرێنیەکە گەشە. گەشە سەندووتر بکا و هێزە نەرێنیەکان شکست پێ بێنێ، لە نێوان ئەوەیا هەنگاو بنێ بەرەو سەرکەوتن و هەنگاونان و گەشەکردن و پەرەسەندن و دروستکردنی ئێستایەکی جوان و داهاتوویەکی زۆر ڕووناک و گەرم و پرشنگدار. باشە کاک عەدنان ئەم بەرەو پێشچوونی تەکنەلۆژیایە تا چەند وای کردووە کە بەراوردکردن لە خودی تاکەکانا زیا بکات بۆ نموونە ئەو کەسانەی کە دیارن لە نێو سۆشیال میدیایە ڕەنگە ژیانی ڕۆژانەی خۆیان لە سۆشیال میدیایە share کەن بۆ بۆ نمونە فانەکانیان بۆ هەوادارەکانیان ڕەنگە زۆر کات کەسێک لە ماڵەوە خاتونێک باس لەوە بکا بڵێ سەیری کە بۆ نمونە ئەم دوو هاوسەرە چەند ڕێکن بەیەکەوە بۆ هەموو شوێنێک بەیەکەوە ئەڕۆن بۆ نمونە ژیانی ڕۆژانەی خۆیان لەویا share ئەکەن ڕەنگە زۆر کات ئەم بەراوردکردنە بێتە هۆکارێک بۆ دروستبوونی کێشەش تەنانەت لە نێوان هاوسەرەکانیشا پرسیارەکەی من ئەوەیە چەندە گرنگە ئێمە ئەو ڕووکەشەی دەرەوە نەبینین چونکە ڕەنگە زۆر کات تۆ ئەو کەسانەی کە ئەیانبینی یاخود کە ماڵ و حاڵی کەسێک ئەبینی ڕەنگە ماڵێکی زۆر خۆشی هەبێ بەردەوام بچێ بۆ دەرەوە بچێ بۆ سەفەر بگەڕێت بەڵام ئەبینی لەگەڵ خێزانەکانیانە بۆ نمونە زۆر ڕێک نین ڕەنگە ئەو ژیانەی کە تۆ هەتبێ ئەوان نەیانبێ ڕەنگە ئەوان ئاواتەخوازی ژیانی تۆ بن کەواتە چەندە گرنگە ئێمە بە ڕووکەشا بۆ نمونە تێنەکەوین بڵێین فڵان کەس ژیانی خۆشە و من وانیم و بۆ نمونە بیکەی بە گرێیەکی دەروونی لە دڵ و دەروونی خۆتا. وەڵا وەک پەشێوی شاعیر ئەڵێ، ئەڵێ خەڵک دانەیەکی لێ بەڵایە ئێمە لەوەش دوانمان هەیە باسی نەگبەتی ئێمە ئەکا. بەداخەوە تەکنۆلۆجیا بۆ زۆر کۆمەڵگە بووە بە مایەی بەرەکەت و خێر و خۆشی، بەڵام ئەتوانم ڕەشبین نیم بەڵام بە ڕێژەیەک تەکنەلۆجیا و تۆڕە کۆمەڵایەتیەکان بەڕاستی تا حەدێکی ئیتر ڕێژەکە دیاری نەکەین بووە بە مایەی نەگبەتی و ماڵوێرانی لە هەموو لایەنەکانەوە. بووە بە ماڵوێرانی بۆ ئێمە تا ئەو شوێنەی کە کەسایەتی و دوو هاوسەر لە تۆڕە کۆمەڵایەتیەکان نمایشی هاوسەرداری خۆیان ئەکەن زۆر بە ڕوویەکی جوان پێشکەشی ئەکەن ئەگەر ئەوە بێتەوە بۆ ناو واقعی ژیانی ئێمە بەڕاستی شتێکی جوانە کە ئێمە ئەو ژیانە بەختەوەری پڕ لە خۆشیە دروست بکەین بەڵام تۆ سەیر ئەکەی لەناو تۆڕە کۆمەڵایەتیەکانا ئەوەندەی شتەکان بە جوانی پیشان دێن لە ئەرزی واقعا وانین ئەوەندەی من موتابەعەم کردوە بە ڕێژە مامەڵەم لەگەڵا کردوە چونکە بەدواداچونم کردوە لەو خاڵە بۆ ئیشەکانمان کە ئێمە پێویستمان بووە سەیر ئەکەی ڕێژەم وەرگرتووە سەتا حەفتا و قسوری ڕێژەی تۆڕە کۆمەڵایەتیەکانم وەرگرتووە باسی ڕەمز بوونی دایکیان کردووە کە دایک چەند ڕەمزە سەیرم کردووە سەتا حەفتا ئۆنی خۆی لەگەڵ دایکیا خراپ بووە بەڵام لە تۆڕە کۆمەڵایەتیەکانەوە باسی دایکەکا و ڕۆژی دایکەکا و شانازی بە دایکەکاتەوە ڕێژەم وەرگرتووە سەتا هەشتا و بەرەو سەر لە کۆمەڵگەی ئێمەیە لە ڕۆژی ڤالانتاینا باسی خۆشەویستی و گوڵی سوور بەرە بۆ هاوسەرەکەت و بۆ خۆشەویستەکەت سەیرەکەی پێچەوانەی ئەمە ڕاست بووە بە پێچەوانەی ئەو ڕێژەیەوە ئێمە خۆشەویستەکانمان بووە بە مایەی نەگبەتی و نەهامەتی بۆ کۆمەڵگە و هاوسەرەکانمان بە پێچەوانەوە بەڕاستی نمایشکردنی ژیانێکی زۆر و میسالی کە لە واقیعا جێی نابێت و بەڕاستی کارەساتە وەک یانی سەیرەکەی پیاوێک ئەو تەمسیلی کەسایەتیەی کا لەگەڵ هاوسەرەکەیا لە تۆڕە کۆمەڵایەتیەکان و کاتێک هاوسەرەکەی من و هاوسەرەکەی جەنابت و هاوسەرەکەی فڵان و فیسار لە کۆمەڵگا تۆش بۆ وەک ئەو نابی سەیرەکەی و لە واقیعا وانین وە یان هەندێ شت لە واقیعا جێبەجێ نابێ تو ناکرێ زۆر ژیانێکی فەنتازی خەیاڵی دروست بکەی ئەبێ تۆ بیتەوە سەر ئەرزی واقیع چونکە لە ناو خەیاڵا سنوور نیە چونکە لە ناو جیهانی مناڵانا سنوور نیە هەندێک جار من بە مەبەست موتابەعەی ئەو ئەفلامانەم ئەکرد کە بۆ مناڵان ئەکرێن بۆچی ئەوەندە لە ناو خەیاڵان سەیرەکەم ئەمە جیهانی خەیاڵی مناڵە لەناو جیهانی خەیاڵی مناڵا ئەم شتانە ئاوهان، ئەمە جیهانێکی زۆر گەشەکردووی گەورە نییە ئەم مناڵە بێ وەکو من تۆ بیر بکاتەوە و ڕامانی هەبێ و هەڵێنجاندنی یاسا و ڕێساکانی هەبێ بۆ ژیان. بۆیە لەناو جیهانی خەیاڵی مناڵا ئەم شتانە ڕوو ئەدەن. بۆیە دێن ئەوانە دروستەکەن لەناو خەیاڵدانی مناڵەوە هاتۆتە دەر. بۆیە ناکرێ پێشکەشکردنی جیهانێکی زۆر فەنتازی میسالی باڵای خەیاڵی تۆ بێنیتە ئەرزی واقیعەوە، هەر وەکو چۆن لە ناو شیعری شاعیرەکانمانا هەندێک خەیاڵ، بۆ نموونە لە لای شاعیر جوگرافیا وجودی نییە، بە یەک خەیاڵ ئەگاتە لای خۆشەویستەکەی، بە یەک خەیاڵ دێتەوە بۆ شوێنی خۆی، بە یەک خەیاڵ ئەستێرە و مانگی بۆ دائەگرێ و بە یەک خەیاڵ ئەیباتەوە بۆ سەر ئەستێرە و مانگ. ئەم ژیانە بێنیتە ناو ژیانی واقیعەوە بە ڕاستی کەس لەگەڵ کەسا ناگونجێ. یەعنی ئەگەر لەو شیعرانەی کە ئەیلێین و ئەینووسین و ئەیخوێنینەوە ئێمە ژیان بەرجەستەکەین بۆ خۆشەویستەکانمان و کاتی هاوسەرگیریمان کرد نەمانتوانی ئەو ژیانە دەستەبەرکەین خۆ بێ هەموو هاوسەرەکان لێمان جیا ببنەوە و ئەوەش نەبووە بە نوکتە هەموومان بیستوومانە نوکتەکە ئەوەی کە کچەی خۆشەویست لە خۆشەویستەکەی ئەپرسێ. ئەڵێ ئەوە چییە بە مانگەکە ئەڵێ ئەوە ڕووی تۆیە چەند جارێک دوایی لە کاتێک بێ بە هاوسەر ئەڵێ ئەوە چییە ئەڵێ خۆ کوێر نییە ئەوە مانگە ئێمە بووە بە نوکتە بەڵام بەشێک لە واقع و لە ڕاستیشی تیایە تۆ ناکرێ لە ناو خەیاڵی خۆشەویستی شاعیرانەوە بێی بۆ واقع و لە تۆڕە کۆمەڵایەتیەکانیش بە هەمان شێوە ناکرێ ئەو جیهانە فەنتازیە خەیاڵیە تۆ بێنی بۆ ناو واقع و ئەگەر لە کۆمەڵگە و ژینگەی ئێمەیا بەرجەستە نابێ کاکە مەیکەن چونکە کاک سەرکۆ تۆ گەر تەماشای بکەی ئەو تەمسیل کردنی ژیانی کە خاتوو لانە ئەو باشە پرسیارەی ئەوە کە وروژاند. بمبورە تخوا ئەوانە کەسی تەندروستیان پێڵێن لەناو کۆمەڵگەیا و لە تۆڕە کۆمەڵایەتیەکانا کە ڕوە ڕاستەقینەکەی خۆیان وەلانێن ئەم ماسکە ئەبەستن و بەم شێوازە ئەدوێن بەم شێوازە خۆیان دەرەخەن بەم شێوازە وێنە پیشانی ئێمەیەن ڤیدۆ پیشانی ئێمەیەن ئەی بۆ ڕووە ڕاستەقینەکەی خۆت بە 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 واقیعی ناخەیتە ڕوو یانی نمونەیەکی زۆر جوانمان هەیە کاک عەدنان چارلی چاپلن کە نامەکەی ئەنوسێ بۆ کچەکەی جیراڵدین لە نامەکەیا باسی ژیانی خۆ ئەڵێ موجیان ئەخەمە هات پێکەنین ئەخەمە سەر لێوانیان بەڵام کەس نەیزانی ناخی من بۆچی ئەمەم کرد بۆ بە بێدەنگی ئەم هەموو جوڵەیەم کرد بۆ بە بێدەنگی هەرچی ناخی خۆمە دەرم بڕی بەڵام هەموو جیان پێکەنین کەواتە چەند گرنگە ئێمە ڕووی ڕاستەقینەی خۆمان پیشانی کەسانی چواردەورمان بەین ئەو ماسکە لابەین لە دەم و چاومان زۆر جار ئەمە بووە بە یانی پێشبڕکێ لە بەینی هاوسەرەکانیشا بەداخەوە لە ئەکاونتی خۆی ئەو شتێک دابەزێنێ ئەو چێشتێکی کە دابەزێنێ یان دوو هاوڕێ لە بەین یەکترا ئەوە چێشتێ دابەزێنێ ئەوە چیە تۆ ماوەیەکە دەنگە نیە یانی ئا ئەم کەسانە کەسانی تەندروستن لە ناو کۆمەڵگایە؟ کاک سەرکۆ حەقیقەتێکی سەد دەر سەد زۆر خەیاڵی و میسالی و ئیلاهیە ناتوانی سەرلەبەری ژیانی من ژیانی جەنابت ژیانی کەسێکی تر تۆ بەرجەستە بکەیت و بۆ کەسێک و بیخەیتە ڕوو بەڵان ئەتوانین بە ڕێژە بۆیە ئەو ژیانە خەیاڵێ میسالیەی کە لە تۆڕە کۆمەڵایەتیەکان نمایش ئەکرێ با هەر نەڵێین تۆڕە کۆمەڵایەتیەکان ئەو ژیانە خەیاڵیەی کە لە ڕووکەشا ئێمە تەمسیلی ئەکەین یەکێک لە خاڵەکان با نەترسین لە پێشکەش کردنی چارەسەرکردنی کێشەکانمان با نەترسین لەوەی کە خۆمان تەمسیل کەین بۆ چواردەور و بەرامبەرمان هەر بڵێین باشین لە کاتێکا باش نین، با نەترسین لەو شتانە، چونکە لە کۆتاییا ئێمە مرۆڤین و کۆمەڵگە ئاوا گەشە ناکا و پێش ناکەوێ، چونکە وەکو نەخۆشی وایە هەتاوەکو ئێمە بچی بۆ لای دکتۆرێک تۆ تەواوی نەخۆشیەکەتی پێ ئەڵێی ئەویش تەواوی نەخۆشیەکەت پشکنین دەکا و لەسەر بنەمای تەواوی نەخۆشیەکەت چارەسەر دائەنە. کاکە نەخۆشی کۆمەڵایەتیش هیچی لە نەخۆشی جەستەیی و پزیشکی کەمتر نییە، نەخۆشی دەروونی هیچی لەو نەخۆشیە کەمتر نییە، نەخۆشی بیرکردنەوە هیچی لەو نەخۆشیە کەمتر نییە، نەخۆشی مامەڵە هیچی لەو نەخۆشیە کەمتر نییە. با بەشێ لەو نەخۆشیانە وەکو واقعی ڕاستەقینەی خۆی بخەینە ڕوو، ئەوکاتە بڵێین ئەمەشمان هەیە، ئەمەش ڕاستەکەی، ئەمەش کێشەکەمان. و ئێمە بە کێشە و کەموکوڕیەکانەوە جوانین و هەموومان کێشە و کەموکوڕیمان هەیە و ژیانی مرۆڤایەتی تەواو لێواو لەیەکچوونی تیایە لە کۆمەڵگەیەکەوە بۆ کۆمەڵگەیەکی تر ئەوە ڕێژەیە جیای ئەکاتەوە ئەوە ڕێژەیە پلە و پلەبەندی ئاستی هۆشیاری کۆمەڵگەکانمان بۆ دیاری ئەکا ئەم کۆمەڵگەیە لەو کۆمەڵگەیە هۆشیارترە ئەم تاکە لەو تاکە هۆشیارترە ئەم هاو دوو هاوسەرە لەو دوو هاوسەرە هۆشیارترن ئەوە ڕێژەکەیە هەموومان لەناو ڕێژەکانە چ لایەنی نەرێنی چ لایەنی ئەرێنی هاوبەشیمان هەیە، بەڵام بە پلەبەندی و بە ئاڕاستە و بە ڕیزبەندی جیاواز. بۆیە ئێمە بێین نەخۆشیەکانمان بەشێکی بخەینە ڕوو و باس لە چارەسەرەکانیش بکەین و واز لەو نمایشە بێنین. هەر هیچ نەبێ بێدەنگی هەڵبژێرین. یە ڤیدیۆیەک دانێ ئامۆژگاری خەڵک ئەکات لە تۆڕە کۆمەڵایەتیەکان پێی ئەڵێ هاوسەرگیری وایە و قۆناغەکانی وایە ئەی بۆ خۆت شکستی هێنا لە هاوسەرگیریا یانی زۆر کەسمان هەیە لەم قۆناغەیا کە توشی ئەم حاڵەتە بوون کەواتە وەک ئەوەی بەڕێزیش ئاماژەو پێیا باسی دایک ئەکا بەڵام خۆی لەگەڵ دایکیا ڕێک نیە کەواتە ئەو بەراوردکردنانەش ئەبێ بە شێوەیەک بێ کە نەبێتە هۆی کە نەخۆشی دەروونی یاخو لایەنی کۆمەڵایەتی بۆ تۆ ناجێگیر بکات، ئەمە زۆر گرفتێکی گەورەیە. بەراوردکارییەکان، بۆی لە کۆتایی بەرنامەکە نزیک بووینەتەوە، یەکێک لە لایەنە بەراوردکاریە خێزانی و کۆمەڵایەتییەکان کە من بەش بە حاڵی خۆم کەیس هەب کەیسێکی زۆر هەبووە تەداخولم تیا کردووە، یانی ئەوە نەبووە، بۆیە قسەی واقعی ناو کۆمەڵگەی کوردەواری و باشووری کوردستان ئەکەم، بەشێکی زۆر خێزانەکان کێشەی خێزانیان هەیە تەداخولمان تیا کردووە کەیس بووە چا لەناو چارەسەرا بووینە ئەوە بووە بۆ نموونە دوو خوشک کە خوشکی یەکن کە لە یەک دەمار و خوێن و ژینگە و پەروەردە و کەڵچە و کلتورا گەورە بوون زۆر بووەتە مایەی کێشەی خێزانی بۆ یەکتر بۆ؟ چونکە خوشکێکیان لەگەڵ هاوسەر توانای داراییان باشتر بووە لە خوشکەکەی تری، کاتێک. ئەم خوشکە ئایا بە مەبەست یان بە پلان یان بە بێ مەبەست ئەمەی کردووە؟ کاتێک ماڵەکەی تازە کردۆتەوە و بە کوالێتیەکی بەرز کاتێک وێنەی گرتووە و سناپی کردووە و ناردوێتی بۆ خوشکەکەی بۆیە لە ماڵەوە بوونەتە مایەی کێشەیەکی زۆر گەورە ئەویش بە هاوسەرەکەی وتووە بۆچی ئەو هاوسەرەکەی ئەمانەی بۆ کاتووە بۆ منی ناکەی بووە بە کێشەیەکی زۆر گەورە و تەداخولیشمان تیا کردووە و تاوەکو چارەسەریشمان کردووە بۆیە خوشکیش بوونە تۆ ناکرێ ئەم بەراوردکاریە لەسەر بنەمای ئەوە بێ تۆ بەراوردکاریەکە ئەبێ لە ناو وزە و هێز و توانای خۆت و لە تا چەنێک لە توانات هەیە تا چەنێک ئەتوانی گەشە بکەیت و هەنگاو ڕاستە. بنێی نەک لەسەر بنەمای ئەوەی کە تۆ واز دید و بۆچوونت بیرکردنەوەت هەستت ویژدانت ئینجا بیستنت ئینجا چاوت هەموو شتێکی خۆت ون کەی توانای خۆت ون کەی بیبەیتە ناو واقع و ژیانی کەسێکی شوێنێکی ترەوە بێنی ڕاستە. ئەوە بگوازیتەوە بۆ ناو خۆت بۆیە ئەو ڕاستە. کارەساتە گەورەیە دروست ئەکا بۆیە ئەوە نەتیجەی دوو خوشک بوونە لە کۆمەڵگە و ژینگە و خێزانێکیشە ئەمە بگوازەرەوە بۆ ناو تەواوی کۆمەڵگەکە ڕاستە. بزانە بەڵێ چ کارەساتێکی دروست دەست کردووە. خۆش بێ کاک دەستەکانت عەدنان خۆش بێ سوپاس بۆ زۆر تەواوی سوپاس. سوپاس بۆ بەڕێزتان. زانیاریەکانت ماندوومان کردی دەستت سوپاس خۆش بۆ بێ تۆ دووبارە زۆر دەست زۆر سوپاس خۆش بۆ بێ سوپاس بەڕێزتان دەست و خۆش. بۆ ماندووبوونی بینەرانی بەڕێزیش. زۆر سوپاس بۆ سوپاس. تۆ.